خۆزی چوو باڕۆژ ئاوا من بین کردبا خاکاوێ درحا من شین هاتبا جارەک دن بە ئاواوێ لە ناو ڕەز و زەڤیە من چاندبا تۆڤێ خوا نەهشتبانە نەیار لە شوونا من ژێ بخوا ئەس دیسە چووبانە جۆت من چاندبە هەمی جێ جەیما هەرژی گەنم یەکاوی بووبا پێنجە گەریابە لوارێ خوا مال بمال و گوند بگوند دل و جانێ خۆتەفدا گربانە یەک رێز و بەند گورجەک گولێ سپەهی ji çar layê Kurdistan deynaba bin piyê te dayîka wan şehîdan xwezî rojê koçerî distar zû ew cûtiba arê dîtina welat laşê min tev sotiba bila serxaka pîroz من زەحمەتی دیتبا لاشێ من پشتی وێنا گورمکە ژێ خواربا وەڵاتۆ وەڵاتێ من جهێ باڤ و کالێ من بینا خاکاتەی شێرین دەرمانێ برینا من دەرمانێ برینا من